دوی زۆربای چون و توێژەکانی دیکەی کۆمەلگا سالانە ڕۆژێکی تایبەت بەخۆیان هەیە. ڕێکخراوی نەتەوەی گرتوەکان ڕۆژی چواردەی یانزەی بۆ ئەم ڕۆژە دیاری کردووە و تێیدا توشبووانی ئەو نەخۆشیە ڕێکخراوە مرۆیی و پزیشکی جیهانیەکان چالاکی جۆراوجۆر ئەنجام دەدەن. تاکیدیش دەکەنەوە هەستی ژیاندۆسی لەسەر ڕووی هەموو نەخۆشیەکانەوە مرۆڤ بەو هەستە دەتوانێت بەرامبەر هەموو نەخۆشی و نەهامەتیەکان بوەستێتەوە. سالانه لە ڕۆژی چواردە یانزا کە بە ڕۆژی جیهانی شەکرە دیاری کراوە لە سەرتاسەری جیهان مەراسیم و چالاکی جۆراوجۆر لە پێناوە شارکردنەوەی مرۆڤایەتی و ڕۆشنبیری تەندروستی و خۆپارێزی لە نەخۆشی شەکرە بەڕێوە دەچێت. لە شاری کەرکووکی ژمارێک لە خوێندکارانی کۆلیژی پزیشکی ڕۆژەکەیان بە چەند چالاکیەک بەرز ڕاگرت. ڕۆژی جیهانی شەکرەدا کە کاتە چواردەی یانزەی هەموو ساڵێک بریتە لە ڕۆژی جیهانی شەکرە، ئێمە وەکو کۆمەڵێک لە خوێندکار و پزیشکی شاری کەرکووک و ئەندام لە منەظەمەی IFMSA International Federation of Medical Student Association هەستاین بە ئەنجامدانی ئەم هەڵمەتە بۆ ئامۆژگاریکردن و شیارکردنەوەی خەڵکی دەربارەی نەخۆشی شەکرە و جۆرەکانی و چۆرەتی پاراستن لێی. نەخۆشی شەکرە دوو نەوعی هەیە، پێێن نەوعی یەکەمی نەوعی دووەمی. نەوعی یەکەمی نەقسی ئەنسۆلی مانەیە لە ژیان، او نوعي كمي بيلين دائم لا مناله بيا يا عمري لا جنزيتي يعني ناقه تبيري بلا نوعي دوامي بيلا نوعي او بيلا نوعي عمري قوري او نوع مقاومه هي ضد انسولين، يعني او انسولين داخل خليه كنابي حلا قشكره كايش ناقه بلا نوعي كمي وكوتم نقص انسولين معناها. طبعا اما هاردوكي نفسي كيشا درستك كاوتشيا نخوش او شكرا لناو خيان مان زيادك. نەخۆشی شەکرە لە ئێستادا بە نەخۆشیەکی بەربڵاو لە نێو دانیشتوانی سەرگۆی زەوی هەژمار دەکرێت و ساڵانە هەزاران کەس بەهۆی نەخۆشیەکەوە گیان لەدەست دەدەن. بەشداربووانی چالاکی ڕۆژی جیهانی شەکرەش لە شارەکە لە ڕێگەی ماچی کەناڵی ئاسمانی کەرکووکەوە ڕێنمایی خۆپاراستن لە نەخۆشیەکە ڕادەگەیەنن. کێشەی خۆی بکا فترە و فترە تاکم ئاگەی لە وەزنی خۆی بێ زۆر وەزن بەرز نەبێت و دەبێت ئەوەی قەڵەو بێت وەزنی خۆی داگرێت، ئەوە ئاگای لە خواردنی خۆی بێت چاوری و مەوری زۆر نەخوات و دەبێت زوو بچێتە لای دکتۆر خۆی متابعی خۆی بکات. خۆشی شەکرە هینە هۆکارەکەی زۆر شت هەیە، ئەوەیە کە کەسەکە ڕیازە ناکە بڵێین یان زۆر پیاسە ناکە یان بڵێن هیلاکیە، ئەو شتانە هەمووی کۆکاری نەخۆشی شەکرەیە. بۆی خۆمان پارێزین لەم نەخۆشیە، زۆر شت هەیە، ڕێگە هەیە کە ئەتوانین نەخۆشی شەکرە لە جسمی خۆمان ئاکەم بکەین و لەگیان خۆمانە. ئەوەیە مەسەلەن پیاسە بکەین ڕۆژانە بۆ ڕێگای دوور، مەسەلەن پاسکی سیباحە لە ناو مەسبەحە، بڵێین ئاو خواردنەوە، یعنی هەمووی بە ڕێگای ڕاستەوە. باپی لێکۆڵینەوەکان سەرەتای دۆزینەوەی نەخۆشی شەکرە بۆ سەردەمی فیرعونیەکان دەگەڕێتەوە. لە ئێستاشدا لە سەرانسەری جیهان زیاتر لە 382 ملیۆن توشبوو بەو نەخۆشیە هەیە و لە 8 چرکەیەکیشدا توشبوویەک گیان لەدەست دەدات. بەپێی ئامارەکان ساڵانە 2 ملیۆن کەس لە جیهاندا تووشی نەخۆشی شەکرە دەبن. شارەزایانی نەخۆشیەکەش ڕای دەگەیەنن تاکو ئێستا چارەسەری بنەبڕ بۆ ئەم نەخۆشیە نیە، تەنها پارێز بە باشترین چارەسەر دەزانن. دەریا کامران، کەناڵی ئاسمانی کەرکووک. هیوای تەندروستیەکی باش بۆ هەمووان. بە دووبارە خوێندنەوەی سەردەمی